دەربارەی ئامادەکردنا پرۆژە یاساکیش بۆ خانەنشینکردنی هێزن یەک نافەو و ئاسایشی لە پەرلەمانتە کوردستان هوشمەند سادق ژی هەولێرێ دگەلمە دێ هوشمەند ئامادەکردنا ڤێ پرۆژە یاسایی دە چ قوناغی دێ ناڤەرۆکا ئاینا چی دگرە دڵشادم کاتت باش ئەم پێشنیازی یاسایە لەلایەن هەردوو فراکسیۆنی پارتی دیموکراتی کوردستان و یەکێتی نیشتیمانی کوردستانەوە ئامادەکراوە ئەم پێشنیازە ئێستا لە گفتوگۆی نێو لیژنەکان و فراکسیۆنەکانە بۆی کەوا ئامادە بکرێت بۆ تێپەڕاندنی خوێنەوە یەکەم و دووەم و سێم بەڵام ئەمە کە ڕاهەندێکی دارایی هەیە پێویستیان بەوەیە کە حکومەتی هەرێمی کوردستان بۆ چوونی لەسەر ئەم بڵێن پێشنیازی یاسایە هەبێت بۆی کەوا بە ئاسانی تێپەڕێت و دواتر جێبەجێکردنیشی ئەلکێکی دارایی نەخاتە سەر حکومەتی هەرێمی کوردستان لەبارەی ناوەڕۆکی پێشنیازە یاساکە و ئایا بۆ کەی ئامادە دەکرێت وردەکاری ئەم پێشنیازە یاسایە چییە لەگەڵ ئەندامێکی لیژنەی ناوخۆ ئەنجومەنە خۆجێیەکان گفتوگۆ دەکەین کە نزار سوورچی ئەم کاتت باش پێشنیازی یاسایەك لە لیژنەکەی ئێوەیە وردەکاری ئەم پێشنیازە یاسایە چیە بۆ خانەنشینکردنی هێزەکانی ناوخۆ و ئاسایش سوپاس بۆ ئەم دەرفەتە سەبارەت بەم پرۆژە یاسای خانەنشینی هێزەکانی ئاسایش و ناوخۆ لە لیژنەی ناوخۆ لە پەرلەمانی کوردستان ئەم پرۆژەیە لە لێژنەکە وجودی هەیە و گفتوگۆمان لەسەر ئەم پرۆژەیە کردووە و لە هەمان کاتیشدا ئەم پرۆژەیە بە هاوبەشی لەگەر ئەو لایەنە سیاسیانەی کە لە حکوومەت لەگەڵمان شەریکن دەتوانین بە هاوبەشی گفتوگۆ لەسەر ئەم پرۆژەیە بکەین پرۆژەکە لە ئێستادا ئامادەیە بەڵام خۆتان دەزانن لەبەر قەیرانی دارایی لەبەر ئەم قەیرانەی کە بەسەر تەواوی ڕۆژەڵاتی ناوەڕاست و هەرێمی کوردستان داهاتووە ئەمە ڕەهەندێکی دارایی دەبێت ئەبێ بەر لەوە ئەمە ڕێی حکوومەت وەربگیرێ تاکو بتوانین ئەم پرۆژەیە بخینە گفتوگۆ و ئامادەی بکەین و لە هەمان کاتیشدا حەفو ڕۆژانە لەلایەن هێزەکانی ئاسایش و ناوخۆ پەیوەندیمان پێوە دەکەن زۆر لە سلچی هێزەکانی ئاسایش و ناوخۆ چاوەڕێی وەڵامن بەڵام لە ئێستادا ئێمە ناتوانین ئەو بەڵێنە بدەین کەوا لە ئێستادا ئەم پرۆژەیە دەکەوێتە بواری جێبەجێکردن لەبەر ڕەهەندی داراییەکە ناوەڕۆکی پێشنیازە یاسایەکە ئەڵێ چی سەبارەت بە ناوەڕۆکی ئەم پرۆژە پێشنیارە تاکو ئێستا ئەو پرۆژەیە کە هەیە سەبارەت بە خانەنشینی ئەمە یاسای کۆن کە کاری پێدەکرێت بۆیە لە ئێستادا بەڵێ ئێمەش دەزانین کەوا کەموکوڕی لە پرۆژەکەدا هەیە لە ڕووی خانەنشینی هێزەکانی ناوخۆ کەسێک لە سلچی هێزەکانی ناوخۆ لە پۆلیس لە ئاسایش کە لە ئێستادا خانەنشین دەکرێت بە مووچەیەکی زۆر کەم خانەنشین دەکرێت لە هەمان کاتدا لەوانێت پلەی ئەفسەریشی هەبێ ئەمە لە کاتێکدا ناتوانێت بژێوی ژیانی بەو مووچەیە دابین بکات بۆیە ئێمە دەمانەوێت لەو پرۆژە یاسایی ئێستا کە هەیە وەک ڕێکخستن لە بۆ یەکخستنەوەی دادپەروەری لە ناو خانەنشینەکەدا جێبەجێ بکەین پێشنیازی کراوە بۆ لە چەند ساڵ خانەنشین دەکرێت و مووچەکەی چەند بێت بەڵێ بە دڵنیاییەوە لە ناو پرۆژەکە ئەو ماددانەی کە تێدانە ماددە بە ماددە ئێمە قسەمان لەسەر کردووە باس لە ساڵانی خزمەت لە تەمەن لە ڕاژە لە پلا لەمانە هەمووی کراوە چەند دەبێت ئێستا چەندە ئەو کاتە لەسەر مووچەی ئیسمیەکە و ئەمانە قسە دەکرێت ناتوانین لێستادا حکمی مووچەکە دیاری بکەین دەکرێت کەی لیژنەکە بڕیاری کۆتایی لەسەر بدات بینێرن بۆ حکوومەت ئێمە لە کۆبوونەوەی داهاتوی ئەم مانگا قسەمان لەسەر پرۆژەکە کرد ئەم پرۆژەیە بە هاوبەشی هەردوو فراکسیۆنی زەرد و سەوز دەکرێت وا بڵێین قسەمان کردووە لە ئێستادا پرۆژەکە ئامادەباشی بۆ دەکرێت بەڵام لە هەمان کاتدا ڕەهەندی دارایی دەبێت لەسەر حکوومەت بۆیە ناکرێت لە ئێستادا ئێمە بەڵێنی تەواوکردنی ئەم پرۆژەیە بدەین لەم خولەتوانی بڵێن تەوا دەکرێت هیوادارین بتوانین کە ئەمە خۆی لە خۆیدا دەکرێت هەم چاڵاچیەک یاخود هەم دەستکەوتێکی باشە لە بۆ کارمەندانی هێزەکانی ناوخۆ هیوادارین بتوانین لەم خولە ئەم پرۆژە جێبەجێ بکەین دڵشاد بەپێی پێڕەوی ناوخۆی پەرلەمانی کوردستان هەر پێشنیازی یا پرۆژەیەک کە ڕەهەندێکی دارایی هەبێت پێشەوەی کەوا بخرێتە بەرنامەی کارەوە پەسەند بکرێت پێویستە بۆ چوونی حکومەتی هەرێمی کوردستانی لەسەر وەربگیرێت بۆیە ئەم پرۆژێ دەنێرێت بۆ حکومەتی هەرێمی کوردستان دواتر حکومەتی هەرێمی کوردستان بۆ چوونی خۆی لەسەر پرۆژەکە دەدات و پاشان دەخرێتە بەرنامەی کارەوە بەڵام ئەوەی هەیە کە بە هاوبەشی هەردوو فراکسیۆنی پارتی یەکێتی و دواتریش پەرلەمانی کوردستان دەبێت لەم خولە ئەم پێشنیازە یاسایە پەسەند بکات هۆشمەند سادق نوشەگارێ مێژهەولێرێتی مەرە بوو